خاوەنی ئەو ڕاوبۆچوونانە هەندێک جار بەڵگەی بەوەش دەینەوە کە دەڵێن بەڵگەهێنانەوە بە وتەی هەندێک لە مفتی و توێژەرەوانی سەردەم دەڵێن ئەوەتە فتوای مفتی و زانایانمان بەدەستەوەیە کە ڕێگا دەدەن بە هەڵبژاردن و دەنگدان و چوونە ناو پەرلەمان لەوانەوە تەنیە شێخ ئەحمەد شاکری محەدیثی میسری و عەبدولعەزیز بن بازی مفتی پێشووتری سعودی و محەممەد بن صالح العوثەیمینی زانای سعودی و محەممەد ناصرالدین الئەلبانی شارەزا لە فەرموودە و دکتۆر عەبدوڵڵا عەزام و فلان و فیسار هەتا کۆتایی جا هەڵۆشانەوەی ئەو بەڵگەهێنانەوەیش بەوەی دەبێت سەرەتا دەڵێن ئەگەر لە پەرتووکەکانی ئوسوول الفقهدا ورد بینەوە بە هیچ شێوازێک یەک زاناش نییە بڵێ قسە وتەی زانایان و مفتیەکان بەڵگەیە بەڵکو ئەو کات لێیان وەردەگیرێت کە متمانەی زانستیان هەبێت کە لەو بوارەدا زانانە و بەڵگەشیان بەدەستەوە بێت بەڵگەکانی شەرعی قورئان و سنە و ئیجماع و قیاس لە کاتی نەبوونیان بنەماکانی تری وەکو مەصالح المرسەلە کە بەلای هەندێکیانەوە بەڵگەیە ئەگەر وتە و فتوە ئەوانە هێنراونەتەوە و خاوەنی ئەو ڕایە دەڵێن دڵیان پێخۆش دەبێ و کاری پێ دەکەن و دەڵێن ئەوەتە ڕێگامان هەیە و ئەو زانایانە فتوایان بۆماندایە لێیان ورد ببیتەوە ئەوە دەردەکەوێت کە تەواو شارەزای هەڵبژاردن و دەنگدان و سیستەمی ئەلمانیەت و دیموکراسی نەبووینە و بەو مەرجانەی داشیان ناوە نەدێتە جێ و نەتاکو ئێستاش لە هیچ وڵات و شوێنێکی دنیا هاتۆتە جێ بە کورتی سەرنجی وتەی ئەو ناوبراوانە با بدەین و هەندێکیان بینینەوە و ئەو جار ڕۆنکردنەوە لەسەر بدەین سەرەتا شێخ ئەحمەد شاکری میسری گوتوویەتی وإذ ذاك سيكون السبيل إلى ما ينبغي من نصرة الشريعة السبيل الدستوري السلمي أن نبث في الأمة دعوتنا ونجاهد فيها ونجاهر بها ثم نصاولكم عليها في الانتخابات ونحتكم إلى الأمة ولئن فشلنا مرة فسنفوز مرارا بل سنجعل من إخفاقنا العزم وبأنه سيكون مبصرا لنا مواقع خطونا ومواضع خطئنا وبأن عملنا سيكون خالصا لله وفي سبيل الله فإذا وثقت الأمة بنا ورضيت عن دعوتنا واختارت أن تحكم بشريعتها طاعة لربها وأرسلت منا نوابها إلى البرلمان فسيكون سبيلنا وإياكم أن نرضى وأن ترضوا بما يقضي به الدستور فتلقوا إلينا مقاليد الحكم كما تفعل كل الأحزاب إذا فاز أحدها في الانتخاب ثم نفي لقومنا إن شاء الله بما وعدنا من جعل القوانين كلها مستمدة من القرآن والسنة ومن بشائر الفوز وإمارات النجاح بإذن الله أن رأينا كثيرا من ذوي الرأي يقولون بقولنا ويتمنون أن تستجاب دعوتنا ويرجون أن تعود الأمة إلى دينها وشريعتها وأن بعض الجمعيات القوية جعلت هذا المقصد من أهم مقاصدها لبرتوككي دكتور عمر سليمان الأشقر لا برصة السيوشش حكم المشاركة في الوزارة والمجالس النيابية دار النفائس طبعي دوم صالح 1429 كوتشي و 2009 زايني هاتوا قسەکەی ئەوەی دەگەینێواتە ئەگەر ئەوە بێت ئەو ڕێگای پێویست لەسەر خستنی شەریعەت دەبێتە ڕێگایەکی دەستوری ئاشتیانە کە لە ناو ئومەت خەڵکی بانگەوازیەکەمان بڵاو بکەینەوە و کۆشەشی لە پێناودا بکەین ئاشکرای بکەین لە پاشان لەسەریەوە دەتانگەینێنە ناو هەڵبژاردن و بڕیار دەبەینە وەلای ئومەت خەڵکی ئەگەر جارێک نوشستیشمان هێنا و سەر نەکەوتین چەند جارێک سەر دەکەوین بەڵکو لە نوشستیەکەمانەوە لە یەکەم جارمانەوە دەکەینە پێشەچی بۆ سەرکەوتنمان بەوەی هیممەتمان و ورەمان پێهان دەدەین و عەزیمەتمان پێ هەشیار دەکەینەوە دەکەینە ڕۆناچی بینینی شوێن هەنگاوەکانمان و جێگای هەڵەکانمان بەوەی کارەکانمان تەواو یەکلا بکەینەوە تەنها بۆ خوا بێت و لە ڕێگای خوا دابێت ئەگەر ئومەت
وتو خەڵکی متمانەیان پێمان کرد و ڕازی بوون لە بانگەوازیەکانمان ئەوە هەڵبژار دەکا حکم بە شەریعەتەکەی بکرێت و وەکو گوێڕایەلی و جێبەجێکردنی فەرمانی پەروەردیگارەکەی لە ئێمەوە نوێنەرانی خۆی ڕەوانەی پەرلەمان کرد دەبێ ڕێگای ئێمە و ئێوە ڕازیبوونیان بێت بەوەی کار بکرێت بە دەستور جەڵەوی فەرمانڕەوایەتیمان بدەنە دەست هەروەکو هەموو پارتەکان وا دەکەن ئەگەر یەکێکیان لە هەڵبژاردنەکان دەربچێت لە پاشان وەفادار و بە ئەمەک بین بۆ گەلەکەمان ئینشاءالله بەوەی بەڵێنمان پێیاندا بوو کە یاساکان هەمووی لە قورئان و فەرموودە بێت لە موژدەکانی سەرکەوتن و نیشانەکانی بردنەوە و بە مۆڵەتی خوا بینیمان زۆربەی خاوەنڕایەکان بە وتەی ئێمەوە و قسە دەکەن و وەک ئێمە دەڵێن خۆزگەی گیرابوونی بانگەوازیەکەمان دەخوازن و ئومێدی ئەوە دەکەن کە ئومەت بگەڕێتەوە بۆ ڕێباز و ئاینەکەی و شەریعەتەکەی هەندێک لە کۆمەڵە بەهێزەکان ئەوە مەبەستیان کردۆتە گرنگترین مەبەستەکانیان جا ئەگەر ئەو قسەی شێخ ئەحمەد شاکری کە خوێندبانەوە و بۆمان هێنانەوە سەرنجی بدەین ئەوەمان بۆ دەردەکەوێت یەکەم ئەو کات شوێنەی کە فتوای بۆ داوا زۆر جیاوازە لەگەڵ هی ئێستا دووەم کۆمەڵی قەید و مەرجی داناون کە تاکو ئێستا لە هیچ کەس و لایەنێکی نەهاتۆتە جێ و ئاسانیش نییە هاتنەدی ئەگەر نەڵێن مەحاڵە و هەر نابێت سێم مەبەستی سەرەتا و کۆتایی دەردەکەوێت کە چەسپاندنی حکمی خوای بووە و گەڕانەوەی شکۆی موسڵمانان بووە هەرچەندە نەی پێکاوە چونکە ئەو کارە تاقیکراوەتەوە نەلایەنەکان توانیویانە ئەو مەرجانە بێن نەجێ و نەڕێگاشیان پێدراوە بەڵکو شکۆ ڕێزیان شێندراوە و ناموسیان براوە و خوێنیان ڕژاوە و دەسەڵاتیان لێوەرگیراوەتەوە و لەگەڵ ئەوەی چارێکی ئەوەی ئەحمەد شاکر گوتوویەتی نەیان کردووە و داوایان نەبووە جا ئەوەی ئەحمەد شاکر گوتی لە ساڵی پەنجایەکان بووە بە دڵنیاییەوە ئێستا ئەوەی لە میسر ڕوودەدا و ڕوویدا لە دوای هەڵبژاردننی و مرسی و ئەو پرۆسەی هەڵبژاردن کە چوونە ناوی و هاتنەوەی سیسی و کوشتنی ئەو هەموو خەڵکە و ناموزبردنیان و ئەزیەتدرانیان و کوفری جیهانی کەوانەی هێشت لەگەر دابەزینی مرسی و ئیخوان المسلمین و لایەنەکانی دی لە عەقیدە و بیر و بڕوا و زۆربەی پابەندیەکانی ئیسلام ئەو جار نەشیان هێش لەسەر حکم بن ئابڕوویان بردن ناموسیان بردن زەلیلیان کردن و نەیان هێشت بمینێنەوە هەڵیان وەشاندنەوە خینیان ڕێشتن بە دڵنیاییەوە ئەحمەد شاکر ئێستا پەشێمان دەبەوە لەو قسەی و بۆی دەردەکەوت 100% ئەوە فتوایەکی هەڵەیە جا بە کورتی ئەوە مەرجەکانیەتی دەتوانین بڵین مەرجی ئەوەی داناوە ڕاشکاوانە بانگەوازی بۆ گەڕانەوەی حکمی خوا و پەیڕەوی لێکردنی بکرێت مەرجی ئەوەی دانایە بە ئیخلاسەوە تەنها لە بەرخاتری خوا ئەو کارە بکەن مەرجی سێم پێگەیەکی بەهێزی جەماوەری ئیسلامی دروست بکەن کە تامەزرۆی چەسپاندنی حکمی خوا بن اینجا بچنە ناو هەڵبژاردن مەرجی چوارەم دەستاودەستی حکم لە بەرامبەرەکان مسۆگەر بکەن و مەرجی پێنجەم وەفادار بن و بە ئەمەک بن لەگەڵ بەڵێنەکانیان بە تایبەتی گەڕانەوەی حکمی خوا و چەسپاندنی ئەگەر خۆمان لە جێلی نەدەین و بە چاوی سەر لە میسر و وڵاتەکانی تر و هی خۆشمان لە پێشتر و ئێستاش ئەو مەرج و قەیدانە تەمەشا بکەین هیچیان نەهاتووتە جێ و کاریان پێ نەکراوە بە دڵنیاییەوە نەخێر کەوابێ فتواکەی شێخ ئەحمەد شاکر بۆ ئەوانە نابێت و ئەوە لەلایەک و لەلایەکی تریشەوە مەرج و قەیدەکانی باش و جوانن بەڵام ڕێگاکە و سیستەمی عەلمانی و واقعیەکە لەگەڵی ناگونجێت و چونکە بەدەرە لە ڕێباز و ڕێگای پێغەمبەری پێشەوە عەلەیهی سەڵات وەسەلام و لەگەڵی تێک ناکاتەوە